دەستپێکا یەکەم یاریە بوو ئەنجامدانا دوو یاریەن چارەنویساز، دوو یاریەن یەکلاییکەر، دوو یاریەن گەلەک بەهێز، دوو یاریەن لووتکە کو دبە شۆڕشەکە نو بن دە بارسێلۆنا نودا یان ژی سەدەمەک بن بۆ وێیەکی کو بارسێلۆنا بەرەف داتە پینۆ ژناف چوونێ ببە. بارسا بەرامبەر سێڤیلیا دلیزە. دەڤڕکیەن لا لیگای دایرۆ یاریە لووتکە دە ناوبەرە ئەڤەندویانەیان پڕێڤە چە. ئەڤە زیدەتری یاریەکەیە بۆ بارسێلۆنا. دەمەکیدا چار ڕۆژاندا دوو جاران بەرامبەر ئەڤێ یانەیە دلیزەن. بارسایەک کو گەلێک ئەنجامن وێ نەبدلێ کارگێڕی و ئالێگرێن ئەڤێ یانەیەنە یێن کو ئەڤ دەمەکە درێژە قوربانیەن ڤایرۆسا کۆرۆنانە لە ماڵێن خۆمانە چاڤێ وان لە شاشەیەن تیڤیانە بۆ وێیەکی ئەنجامن باش لە بارسێلۆنا ببینن. بارسێلۆنایەک کو پڕی پرێزگرێک بوو هێدی هێدی دەخوازە برینێن خۆ دەرمان بکە، هێدی هێدی دەخوازە ڤەگەڕا سەر ڕێیا سەرکەفتنان، هێدی هێدی دەخوازە ئەنجامن خۆ باش بکە. بەرامبەر یانەیەکی دلیزە کو پەیامێکی بەریانەها دە هەڤڕێکی ئەنجامەشایە ئیسپانیادا لە وێ یاریگەیەدا کو ئیرۆ بەرامبەر وان دلیزن ڕامۆن سانچێز پیسخوان ڕاستی شکستنی هاتنە. سێڤیلیایەک کو نەک تەنێت دە جامەشایە ئیسپانیادا بەرکی دە لا لیگای ژیدا هەڤڕێکیا بارسێلۆنا دیکە لە پلەیاسیە موچارەم لەگەڵ بارسا هەڤڕێکیان لەسەر یەکلاییکردنا پلەیاسیە موچارەم یان ڕیزباندێ. بارسا لە سێیەمە جودایە دوو خاڵان لەگەڵ سێڤیلیا کو سێڤیلیا چارەمە. سێڤیلیا یاریەکە کێمتر ئەنجامدایە. بارسێلۆنا پشتی کو دیاریە خۆیان پاشخستیدا هەند ڕۆژان بەریانەها بەرامبەر ئێلچێ بسەرکەت ئاسەکە جوداتر ژیاریان دەرباز بووی پێشکەش کرد. مۆرالەکە باشتر بە یاریزان ئەڤێ یانەیە ڤە هاتە دیتن. شێوازەکە نوێ یاریە هاتە تاقیکردن. ئەو شێوازە کو رۆنالد کۆمان یاڕاهێنەر یانەیە بارسێلۆنا دەمەکە درێژە دیگەل هاتنە بۆ بارسێلۆنا بدۆڤدا دیگەڕە. ئەو ژی ئەوە کو دە کۆنگرەیە ڕۆژنامەڤانیە بەری ئەڤێ یاریە ژی دوو گوت پێتڤیا ڕووبەریش بوو یاریزانێن بە ئەزموون یاریزانێن خۆ دیشیان بتەوەژی لیۆنێل مێسی دروست بکەن. یاریە بەرامبەر ئێلچێدا مەدید مارتن برایت وەی تێک ژوان یاریزانان بوو کو گەلێک ڕووبەرش بوو مێسی دروست کرد. بوو سەدەمەوەیەکی کو مێسی دوو گۆڵان دە ئەڤێ یاریەدا تۆمار بکە. بوو سەدەمەوەیەکی مێسی پێتر ژێ ئەرکێکی جیبجی نەکرد یاریەدا. بەتایبەت کو دیاریان دەرباز بوویدا گەلێک ژێ ئەرکێکی پێتر مێسی جیبجی کریە. هەمووەکە ناوەڕاستکار، هەمووەکی ئاسیستکار، هەم ژیوەکی گۆڵکەر. ئەف یەک ڕەوشە ئەوی یاریزانی گەلێک گران دکە. گیڤاشن لەسەر ئەوی یاریزانی گەلێک زێدە دکە. ئەوێن کو دەخوازن ڕووبڕووی مێسی ببن، ئەوێن کو دەخوازن مێسی ڕابگرن، ئەرکی وی ئاسانتر دەبە. بەتایبەت ژی دەما کو کەسێک سێ ئەرکان بدۆف یەکدا جێبجێ بکە نەکارایی حەقی یەک ژوان ئەرکان بە تەمامی بدە. جودا ژوەیەکی کو ئەگەر ئەرکێکی جێبجێ بکە گەلێک باشتر جێبجێ دکە، بە هەستیاریەکە باشتر ڕەفتارێ دکە، بە هزرەکە باشتر دە مەژی خۆدا ڕەفتارێ دکە. بەتایبەت ژی کو فوتبۆڵەنها سەد ژێ سەتێ عەقڵە یادن پەیوەندی بە لنگانڤەر هەیە وەکە کەرەستەیە. سێڤیلیا وی وەرزیدا ئاسەکە گەلێک بلەند پێشکەش دکە. وی وەرزیدا تیمەکە بەهێزە، تیمەکە هەڤڕێکە سەرەڕای وێیەکی کو دیاریە چوونی ئاخۆلە قارەمانێن ئەوروپا چامپیۆنس لیگێ یاریگە ئاخۆدا ڕاستی شکستنی هاتیە. سەرەڕای وێیەکی کو بەرامبەر دۆرتموند ڕاستی شکستنی هات لێ جامەشایە ئیسپانیا گاوەکە گرنگ هاڤێتیە کو ڕۆژە چارشەمیە یاریە ڤەگەڕێ بەرامبەر بارسێلۆنا ئەنجام دەدەن. دوو گۆڵن بێ بەرامبەر سەرکەفتن بەرامبەر ئەڤێ یانەیە بدەستسانیە. دەخوازن گاڤن خۆ بگەیشتنە بە یاریە داویە تەمام بکەن. هەم ژی یانەیە سێڤیلیا لە ئەڤی وەرزیدا خۆدی هێلەکە ئێرشبەریە بەهێزە بە سەرکردایەتیە یۆسف ئەلنەسێری کو یەک ژێ گۆڵکارێن ئەڤی وەرزی هەڤڕێکیەن لە لیگایە هەڤڕێکیا لیۆنێل مێسی لویس سوارێزیکە بوو وێیەکی بە گۆڵکارە ئەڤی وەرزیە خۆ لە ئیسپانیا. سێڤیلیا تیمەکە گۆڵکەرە، تیمەکە ڕێخستیە بە سەرپەرشتیە یۆلیان لۆپێتێگی. هەم ژێ هێلا ناڤین، هەم ژێ هێلا ئێرشبەر هەبوونە ئیڤان ڕاکێتیچ. ئەو یاریزانی کو لە بارسێلۆنا پشتی هاتنە کۆمان مەفاژێ وەرنەگرت. باندوورەکە گەلێک مەزن لەسەر ئەڤێ یانەیە دروست دیکە. تێگەیشتنە ڕاکێتیچ ژێ شێوازی یاریکردنا بارسێلۆنا، نزیکیە وی لە شێوازی یاریکردنا بارسێلۆنا، ئەزموونە وی دە یاریگەیەدا ژێ ڤەگواستنە تۆپان، دروستکردنا ڕووبەری بۆ ئێرشبەران، چێکردنە دەرفەتان گەلێک ئالیکاریە یۆلیان لۆپێتێگی دیکە دە یاریە ئیرۆدا. وەکێ کۆ مەدید جامەشایە ئیسپانیا ژی یاریە چوونێ لە یاریە دە ناوبەرە هەردوو ئالیان. ئەڤ یاریزانە ڕۆڵەکە گەلێک مەزن دە ناڤە یانەیە دی بوو وێیەکی ئاسەکە بلەند پێشکەش بکەن و ئەنجامەکە باش دە ناڤە هەڤڕێکیاندا بدەست بینن. ژالێکە دنڤە بارسا یەک ژێ خاڵە نەرێنیەن بۆ یاریە ئیرۆ. ئەو ژی ئەوە کو ڕۆنالد ئاراو خۆیە بەرەڤانە ئەڤێ یانەیە ڤەگەڕیە. ئەگەر باوەی سەرەکی ژیاریە نەکە ژە ئالیە هزری ڤەگەلێک ئالیکاریە یاریزان ئەڤێ یانەیە دیکە.
دی چاواره کرن بیکاته یا بارسلونا گرانکاریان بخواه بینه به طیبه جی پیک اراو خو دهلا برافانیه ده لدل برافانیه به هفره بلیزن گو ده دم در باز بویده آست کلمنت لنگلی لگل ساملوم تیتی کو بشداری دیاریان دکره به گلک رخنه لسر بونه گلک نرازی بوتون نرازی بون لدوف خود آنینه هبون اراو خو وکه یاریزانک گنج وکه یاریزانک کو پیشتر درفت پیاتا داین کاری شیانن خو گلک باش نشان بده کاریگریه لسر پیکاته یا بارسلونا دیکه به طیبه جی هم لدل برافانیه هم جالی راسته سیرجینیو دست او یاریزانا کو گلکان چاواره دیکی راسته که خود راستقینه پیشکش بکه لی هش اف یاریزانا گنجه وکه پیدری جی لحیلا ناوین پیشتر جی بگوتی هم پیدری هم سیرجینیو دست تنانت منگویزا جی دمکو لحیلا براوانی لالی راسته دلیزن اف یاریزانا یاریزانا گنجن یاریزانا از مونک وانینه نکارن برگه همو وانگی واشان بگیرن برگه همان همان یاریان زحمت بگیرن دمکو تین ریاوان نکارن چوا رفتار لگل یاریم به زحمت بکنج بر وی او چاره سرنیه و بارسلونا پیتویه براوانیه که باشتر هبه پیتویه براوانین باز منتر هبه ده یاریم گران ده بکربن علی کاریا او یانه بکن پی که اراو خو 304 خولکان تنه به هفرا یاری کریه تنه گولک ویده میل سر بارسلونا آتی کرنج بر وی پشتی که راپورا پزیشکی در کت اراو خو ده کاره دیاری ایرو ده وجدار برنگه گوارترنگ لدل براوانیه بیتا کرن لجه لنگلت اراو خو بلیزه رو آلو جه سرژینو دیز جی منگویزا لحیل براوانی لعالی راست بلیزه افیاری یکو دنوور هر دو آلیانه بارسلونا سیویا لسر یاریگا رامون سانچیس بیسخوان دم جمعر 18 و 15 خولک به دما حوله روی برای وبچه داتاین او یاریه باوای که گشتی 163 یاری دنوور آلیانه اندلوسی و کتالونی حاطنه کرن بارسا نوات سرکفتنن ویهنه 38 جاران سیویا بسرکتیه 35 یاری بوه کوی به دوی حاطنه بارسلونا 335 گل تو مارکرنه 205 گل جالی سیویا حاطنه تو مارکرنه بارسلونا ده اوی ورزی ده 24 یاری انجام دانه 15 جاران بسرکتیه 5 جاران و کوی بوه 4 جاران راستش کسنه حاطیه 5 خاله نویهنه پلیاسیم یا ریزبرده گرتیه یانه سیویا 23 یاری انجام دانه یاری که کمتر جو بارسلونا 15 جاران بسرکتیه 3 جاران وکف بویه 5 جاران راستی شکستنه هاتیه شکستنه نوان شکستنه جو شکستنه نوان یه بارسلونا زیده ترن 48 خاله نوان هنه جدای دو خاله نگل یانه بارسلونا پلیه چارم یا رزبند گرتیه با که هر جار گلیلا سرکفتنه با بارسلونا لیونل میسیه کابتنه اوی یانه لنبری سیویا 41 یاری توایا خلو قهرمانیان دا انجام دانه 37 گل لسر یانه اندلوسی تو مارکرنه رجه که گلک زور برام برا بیانه داوی 7 یاریان دا لیونل میسی ده هر 7 یاریان دا گل تو مارکریه به 18 گلان نها گل کار اوی ورزه لالیگا یو ایروژی چاویلوی که گلن خوزه دا بکن اف هنگ داتا و زانیاری بون در باره او یاری باوایی که گشتی و یاری کرنا میسی برانبر یا نیا سویا و که من گوت یک جه خالن گوالی کاریا بارسلونا دیکه بوه که هم بارسا پلیا سیم یا ریزبند جه خوب بهز بکه هم مورالا یا نیا خوب بلند بکه بوه که یاری وگر روژ چار شمیه برانبر سویا ریمونتا دای بکن در بازی قناغ دهات یا کپا دل ریبن جبلی سرکفتنه تشتاکدن خزمت بارسلونا نکه او سرکفتنه که پیتویا بارسا جی بطیبه جی هم یاری ایرو که وکه درونی انگلکه ویانه باشد که هم بو یاری دهاتی باندوره که مزن لسر پیکاته همان دروز دی که اوه بکاربن آلی کاریه که راستقینه لیونل میسی بکن پیکاته ها پیشبینی که ریا که لبن دسته بنا دویجه لحیلا ایرش بر میسی دمبلی برایت وید انکو گریز ماندلیزم برایت وید لسر کرسیه یاده که لیب نرین همون او آسی برایت وید لیاری برانور الچی پیشکش کر پیتویه لجه اسمان دمبلی او یاری زنپا و سرکی بلیزه بوه که هم پیتر خواه ماندی بکه هم باوریه که پیتر بشیانن خواه با هم او روبره کووی دیاریا برانبر الچی دا بو میسی دروس کر آلی کاریه که پیتر یاوی یاریزانی کر دکاره باشتر جه میسی تیب گه جبر که اسمان دیم بلی راست یاریزانه که پلزه گره بسه که گران بها گل هاتیه کرن لی ده دمایه که لکرنه تو پانده یاریزانه که گلک سرکفتی نینه هم جدایاوی گلک لگل وینیسیوس جونیوری یاریزانه ریال مدرید ده فینشینگه ده یانجی یک آلی کرنا توپان دا داوی لمسه دا یعنی داوی توپ دا داوی لدان دا اف یاریزانه که یک آلی کری نینه
الیکاریا مسی جنا کرد بوی که گلان تومار بکه بوی که کو مسی دباشترین دمه خدا با گلان تومار بکه به تویه لحلا ناویل هم بوسکس هم پیدری هم دیونگ داست خواه راستقی ندبن اوی ارکی کل سر مسی پیشتر لحلا ناویل جیب جدی کرد لگه هندونا توپان دا جیب جدی کرد لحلا تومار کرنا گلان دا جیب جدی کرد به تویه افسی یاری زانه وی که گلک باش چاره سر بکن دمه که داد زانن بران بریانه که دلیزن ل یاریا چونه ل لا لیگا ل یاریا خدا ل گلی اکسان بنا د جام شاه اسپانیا یاریا چونه دا برانبر رو را سشکستنه هاتنه او جی یانه یا سویه اف زار یاریا تایبت برانبر هر دو آلین سویه و بارسلونا و روژه که باش باید